دوبەی و دەستەخوشکی پاریس یان قوبرس بە من چی؟ وەرن خەڵکی هەولێر پێویستی بەوە نییە هەولێرەکەی جارانیان بدەنەوە. چونکە مێژوو شارستانیەتی هەولێر زۆر لەمە لە پێشترە تا تۆ بێیت ئەم مێژووە بشوبهێنی بە شوێنێکی دیکەوە. سەیرە زۆر سەیرە. دەبێت ئەمانە چۆن لە دیرۆک گەیشتبن تا بێن ناوی پایتەختێکی وڵاتێکی دیکە بخەنە پاڵ ئەو هەموو جوانییە. ئاخر پاریس و دوبەی بەو پیاو و ژنە پیرە چی کە لە کوچەکانی شاردا ڕۆژ دەکەنەوە؟ ئەی بەو منداڵە و هەروەها شوانکارە دەڵێن چی کە تا ئێستا بە دوای تەرمەکانیاندا وێڵین؟ نا، ئەی بەو ژنە زاخۆییە بڵێن چی کە لە پاڵ دوبەکەی ئێوەی کە ئێوە ناوتان ناوە ڕایکرد و لە جەنگەڵەکانی بێلاڕووسیا و پۆڵندا لەگەڵ کۆرپەکەی گیانیان سپارد؟ چەند ڕۆژێکە هەرچی میدیا و تۆڕی کۆمەڵایەتیە بۆتە باس باسی لافاوەکەی هەولێر. تا ئێرە هیچ شتێکمان نیە بۆ گوتن، چونکە ئێمە لەوە تێدەگەین کە جاری یەکەم نیە ڕووداوی سروشتی لەم شێوەیە لە جیهاندا ڕووبدات. دڵنیاش بن خەڵکی هەولێر و کوردستانیان گلەیی ئەمە لە سروشت ناکەن، بەڵام با بێینە سەر ئەو هۆکارانەی پشت دروستبوونی لافاوەکە و ساڵانە دووبارەبوونەوەی. جەناب، ئەمە هیچ پێویست بە دروستکردنی لیژنە و شارەزایی و پسپۆڕی ناکات. وەرن زۆر بە سادەیی پێتان بڵێم. ئەمە سەرەتای دروستبوونی هەولێرە بەر لە گەشەکردن. ئەو شارە پێکهاتبوو لە تەیراوە، تەعجیل، قەڵات، سێتاقان، سەیداوە، گڵکەند و چەند گەڕەکێکی دیکە. ئاوەڕۆی ئەو کات، بە گوێرەی هەموو بەدواداچوونەکان، کەس ناتوانی ئینکاری لەمە بکا بە شێوەیەکی لوولەکی دروستکراوە. بۆیە پێشتر هەولێرێ بەتەمەنەکان بیریان دێت کە بەردەوام کێشەی لافاو لە وەرزی زستاندا لە پردی سەیداو و تەیراو و چەند شوێنێکی دیکە دروست بووە. بەڵام دوای گەشەکردنی هەولێر کە ئەم گەڕەکانەی کەوتونەتە بەر ماستەر پلانی نوێوە، هێندەی بیرتان لە ڕوکنەکان بوو تا بیکەن بە تەلاری باڵا بەرز، هێندە بیرتان لەوە نەکردەوە کە دەبێت ئاوەڕۆکەی بگۆڕدرێ بۆ چوارگۆشە و قەبارە گەورە. ئەمە دیارە و تازە چارەسەری خەڵکی هەولێر ناکات، چونکە ئاستەمە تۆ ئەو هەموو گەڕەکە هەڵوەشێنیتەوە، بەڵام وەرن با چارەسەرەکان بخەینە ڕوو. سەرەتا بەر لە هاتنی زستان بڕۆن تەواوی ئاوەڕۆکانی شار پاک بکەنەوە، دواتر بە دروستکردنی بەنداو لە کەسنەزان و نێوان بنەسڵاوە و دارەتوو و هەولێر و شاوێس، هەروەها پیرجین، ئەمانە کێشەی لافاو چارەسەر دەکات، ئینجا بە دروستکردنی ئەو بەنداوانە خۆ هەر بە پاراستنی گیان و ماڵی هاوڵاتیان لە لافاوی ساڵانە کۆتایی نایەت، بەڵکو چەندی سوودی تری دەبەخشێت، لەوانە ئەو بارانە دەبێت بە خێر و بەرەکەت، بە گلدانەوەی ئاو لە هاویندا بۆ کشتوکاڵ بەکاری دێنیت، ئینجا بیکە بە شوێنێکی سەوزایی، جا ئەو کات دەزانی چەندە سوودی بۆ ژینگە دەبێت. ئەی جەناب، ئێستا زانیت هەنگاونان بۆ چارەسەری هیچ پێویست بە لیژنە و لیژنەکاری ناکات، بەڵکو تەنها نیەتپاکی و کەمێکیش بیرکردنەوەی دەوێت.